هاوی خودان لبیو سلام علیکم من میرم مرم سرکولد بخیر من هاوریم با پروگرامی توپ 10 گیمی که کم جای بینرین لکنال ایس گیمین لسر سیوری یونایتد میکس میدیا لیستیم جارم من تایبت بده دیارترین یاری که لدولتی چین باند و قدقه کراون ما بس ما لباند و قدقه کردن اویا که بشوی فیزیای لبازار اگر نفروشید یان لبازار آنلاین اگر نتوانی بکرید و یاری که دانلود کید و هر یاریش که قدقه کرید و باند کرید لدولت یک کاری خویه یا تا لگل یا سو رسه و دولت یان نگونجید یان بشوی یک باسی او دولت کراوه اوان باسی حکومت و سر کرده او دولت کراوه که اوان ویسی یان لسرینیه یان او تا روداوی کریاوه لگل دابو نریتی کوملگی او دولت یان نگونجید اماش ده دیارترین یاری که لدولت چین باندو قدقه کراون یکم یاری پوکیمون گو که سالی 2016 با موبایل هر دو سیستمی اندروید و آیو ایس بلاو کراوانه و دنگدانو که یک جار زوری دروست کرد کاتی خوی لبر دو خوکار یکیشان شواز یاری که یا که تو یاری که دانلود که یاری که فریه وات خورایی ابیت موبایل اگو کنکتی انترنت بیت و تو پوکیمون راو اقی وات تو راهی نرید نه تو این لامال وانی بکشیم وانه کن راکی بالکو دوید شیت داره وانه چند کیلومتری ببری بونم نه با خیلی لامال تان زیک لوانه لیو بکشیم وانی که بایه ابیت برویت داره وانه و بکشیم وان راکی چون هاکس ایتر با اتومبیل وی با پاسکیل وی با پی بیان اگر هاور کنی اتون داره وانه و بکشیم وانی آن راو که رمیش وای کریاری کی جیاز یومیه کم جاره تو بایه اریک پیوسته چند کیلومتری ببری اب شیت داره وانه هوکاری دومیش او بو که هنگل دولتانو هنگل یعنی تر پیان وای که امیاری و سیخوری و جاسوسی دوست داره چون که لحنی شوین یاری که تو اتوانی کامیرای موبایلکش پیت اوانی بونو پوکیمونه که لسر کرسیه ببینی یا لسر داره ببینی دیمود که کامیرا کردنوا دبیت هوکاری اوی که ویانی او شوینه بگری تو دوای اوا داتا کانی نو یاری که کمپانی اگه با دولت گیتری پروشت اوانی و بیه با جاسوسی و سیخوری و لهمه کت شو لحنی دولت بابلین باسی لزیانکانی ام یاری که چنه هکس اتونه داره وانی بیا هوش آگان لخویا نبو سری پیش خویا نگر بایلگان بدست او بو توشی چنها روداوون روداوی هاتو چو که یک سیاره لیا و یک بابلین کوتو ولی بری پیشی خوی نبیه هوکاری بند کردنی امیاریا لعن دولتی چین وانه دگرت و بوی که آوان این وقت به پی بابلین وقتی خوی این اما ترسی او من هی که بابلین حوالاتیان من زیان بخویم بگین که تک یاری که اکن که آرونه در وانه بلام چند لعنه کتر باس دو دکاد که دولتی چین لوت ترسه و که امیاریا با سیخوری و جاسوسی دانه بوی رسال 2016 امیاریا ل دولتی چین بلاو نکرده و یاری که قدم بود وای دو سال سال 2018 به فرمی یاری که بلاو کرده وانه بلام ویرژنی که چینی بود و تا هنیک که بابلین با شوی دروس کرده بود که لسر ویستو دوای اوان بیتو ویرژنی که چینی یاری پوکیمون گو دوای دو سال بلاو کرده و سرطا قدقه بود ولی یاری دوم یاری هارتس آف آیرون که سال 2002 با کمپیوتر بلاو کرده و جور یاری گراند استراتیجیه هوکاری بند کردنی ام یاری لچین بو او دگر رتوانه که یاری که جنگی استراتیجیه و روداوی مجویتیه بلام چین پیوه هنگلم روداوی مجوانی که نو یاری که راستینین به همان شوه دو نوچه ایتیه که اوکو دو دولتی سر به خود دست نیشان کرون بلام لراستیه ام دو نوچه سر به چین و دولتی بابلین سر بخونی نیکی لوانه منشوریا اوی تریش واجاوی شیانیان که امیش چین پیوای اما هر رشه که بو اسایشی چین که تو لیاری که دو دولت دانه و سر بخوی خوی انور گرتو بلام راستی سر به چینن ترسی اوی یعنی اجاوه لناولاته که ببونی یاری که وانه دروز بیا بو یاری که هم بفرمی قدقه کرد لچین ولی یاری سیم یاری انیمال کروسن نیو هورایزن که امسال سال 2020 بلاو که و دنگ دانوی که یک جار زوری درستو و ملاین خلق هم یاری کری و دانلودی کرد که بو امری نینتندو سویچ بردست و لین کمپانی نینتندو بلاو کری اوانه یک یک لحو کارکانی بلاو بونوی ام یاری شواز یاری که یک تلگل ام سردمه اگونجا دو بلاو بونوی ویروسی کورونا کورنتین دست بگل لزوبه دولدکان که کس نیتوانی سردانی هورکانی بکا خزمکانی بکا ام یاری وای کرد که کسانی که زور لرگی یاری که وانه روشانه گل لگتری اقصب کن یاری بکن احوال یکتر بزنو لهمان کاتیشا کاتی که خوش بسر برنو چیش لیاری که بینین شواز یاری که فاملی سیمولیشن هوا تیاری که خیزانیه تو کارکتری کتاب به خود دروز دکید لناو درگی که دبید دست که با کوکرنوی پیداویستی یکم جا خانوی به خود روز که اجال را بابلین راو که گوشت که با کربینی بی خوی یعن بابلین پیست که دوی او اتوانی هنی اجالی تر مالیب که بوی سودی لی ببینی و کودیش من اتوانی لگل کسانی تر هاو رکن تن یعن آنلاین لسر تاثری جیهان لگستی تر هاو ریتی نیرو بستی تو وقت یدکت کلم کاتی علمالوانی پیزار نبید اتوانی لگل که هاو کاری یک بکن
هۆکاری بانکردن فەرمی لەیەن چینەوە نیە، واتە ناوی یاریەکەیە، ڕووداوێک ڕووی نیە یان بە شێوەیەک لە شێوەکان باسی چین نەکراوە کە یاریەکە قەدەغە بکرێت یان بانکدا، بەڵکو بازرگانە چینیەکان چیتر ئەم یاریە لەناو بازارەکان بڵاو ناکەنەوانێ. هۆکارەکەشی بۆ چی دەگەڕێتەوانێ؟ کەسێک لە هۆنگ کۆنگ گروپێکی ناوی یاریەکە دروست کردووە. هۆنگ کۆنگ ناوچەیەکە کە سەر بە چینە، ئاڵای خۆیان هەیە، شتێکیش سەر بە خۆی خۆیان هەیە. ئەتوانین نزیکی بکەینەوە لە هەرێمی کوردستان کە هەرێمێکە سەر بە عێراقە، بەڵام هەنێک لەو دانیشتوانی ناو بابڵەی هۆنگ کۆنگان حەز ناکەن سەر بە چین بن، ئەیانەوێ دەوڵەتێکی سەربەخۆ بن. بۆی لە ناو یاریەکەیە کەسێک گروپێکی دروست کردووە و چەند کەسێکی تریش لەگەڵ یایەتی، واتە چالاکوانە هانی بابڵەی خەڵکی هۆنگ کۆنگەیە کە جیابنەوانێ و دژی حکومەتی چین بۆستنەوە. بۆیە بازرگانەکان ترسیان لەوە هەبووە کە ئەمە زیاتر سەرهەڵبات و ئەمانیش هۆکار بن، ئەم یاریە بڵاو بێتەوانی و ئەم گروپە زیاتر لە چین گەورە بن و دوو ڕۆژی گە بابڵێن بەرپرس بن و بابڵێن بانیان بکەن و بڵێن کاکە ئێوە یاریتان بۆ بڵاو کردوانێ. بۆیە بە زۆربەی بابڵێن بازرگانەکان ئەم یاریان لە چین قەدەغە کردووە و نایهێنن و نایفرۆشن. ئەمیش وای کردووە ڕێژەی ئەم یاری لە چین زۆر کەمێت و بەدەگمەن دەستکەوێت. لەبەری بازرگانەکان ترسیان هەیە دوو ڕۆژی گە لێپرسنەوەیان لەگەڵا بکرێت کە ئەم ڕووداوانە ڕوویە، بەڵام بە فەرمی لە چین قەدەغەکە نەگراوە، بەڵام دەستکەوتنی نوسخەیەک زۆر زەحمەتە. و لە پلەی چوارەم یاری پلەگ ئین کە ساڵی 2012 بۆ کۆمپیوتەر بە هەمان شێوە بۆ مۆبایلی شەرتی سیستمی ئەندروید و iOS بڵاو کرایوانێ. جۆری یاریەکە ریل تایم استراتیجیە. هۆکاری بڵاو بوونەوەی ئەم یاری هەموو ماوەیەک بە بۆنی ئەو نەخۆشیانەیە کە بڵاو بێتەوانێ. کاتێک کە ئیبۆلا بڵاو بووانێ داونلۆدی ئەم یاریە زۆر بوو، کاتێک کە ڤایرۆسی کۆرۆنا بڵاو بووە داونلۆدی ئەم یاریە زۆر بوو. لەبەر چی؟ لەبەر ئەوەی تۆ ناو یاریەکەیە دەست بەسەر ڤایرۆسێک ئاگری پەرەی پی ئیت و ئەبێ لە جیهانە بڵاوی بکەیتەوانێ بۆی زۆرترین کەس کوژی ساڵی. ئەمە یعنی چۆن یاریەک دروست بووە تۆ دەست بەسەر ڤایرۆسێک ئاگریت و بەڵێن مرۆڤایەتی لەناوە بین. بە بۆنی ئەم یاریەوانێ زۆر کەس هۆشداری لا دروست بووە کە جۆری ڤایرۆسەکان چین چۆن بڵاو بنەوانێ و چۆن بتوانین خۆمانی لێ بپارێزین. بۆیە کەسانێکی زۆر کە ڤایرۆسێک بڵاو بێتەوانی یاری پێکات بۆی چەند زانیاریەکی هەبێت. و هەمان شێوە سەندەری خۆپاراستن نەخۆشیەکان بە شێوەیەکی باسی ئەم یاری کردووە کە کەسانێکی زۆر توانیویانە لە ڕێگەی ئەم یاریەوانێ زیاتر ئاشنای ڤایرۆسەکان بن و بتوانن خۆیانی لێ بپارێزن. بەڵام لەبەر ئەوەی ڤایرۆسی کۆرۆنا دەوڵەتی چین بڵاو بووانێ یەکەم جار و ئەم یاریەش لەوێ داونلۆدێکی زۆری هەبوو، حکومەتی چینی ترسی لەوە هەبوو کە ئەمە ترسێکی لەناو هاوڵاتیان دروست کە بۆنێ ڤایرۆسەوانێ کە چەند خێرا بڵاو بێتەوانێ یاریەکەی بە فەرمی قەدەغە کرد. بەڵام دوای ئەوەش هەوڵانە لە ڕێگەی ئەم یاریەوە سوود ببینین کە پێکاتەکانی هەموو ڤایرۆسەکانی کە تێدانرا و ئەتوانی جیای بکەیتەوانێ و چۆن ئەڵێ خەڵک هەوڵ با لە ڕێگەی بابڵێن یاریەکە وانێ پێکاتەکان بێنێت و لێشیان باتەوانێ و بتوانێ چارەسەرێک دۆزێت. واتە یاریەکە توانیوێتی لەناو خەڵکە بە هۆکاری بابڵێن بیرۆکەکەی بڵاو بێتەوانێ و خەڵک زیاتر خۆشیار بێ کە ڤایرۆسەکان چۆن بڵاو بنەوانێ و چۆن خۆمانی لێپارێزین و پێکاتەی ڤایرۆسەکان و جۆرەکانیشی چی. و لە پێنجەم یاری، یاری دیڤۆشن کە ساڵی 2019 بڵاو کرایەوانێ بۆ کۆمپیوتەر. جۆری یاریەکە سەرڤایڤڵ هۆرەر، واتە یاریەکی ترسناک و پازڵە. لە یەکێک لە ئیستەرێگەکانی ناوی یاریەکە واتە شتەنهێنیەکانی، ناوی شی چینپینگ هاتووە کە سەرۆکی چینە و شوبهاندوویانە بە شێوەی وینی دە پو. وینی دە پو کارەکتەرێکی کارتۆنیە سەر بە دیزنیە بریتیە لە ورچێکی خوینە کە حەزی لە خواردنی هەمینە. دەوڵەتی چینیش ئەمەی بینی کە گاڵتەکردنیەکە بە سەرکردەی دەوڵەتەکە و بە فەرمی یاری دیڤۆشنی باند و قەدەغە کرد لە دەوڵەتەکە. دوای ئەوەش ئەپدەیتێ بۆ یاریەکە هات و ئەمەیان لابر، بەڵام تا ئێستاش یاری دیڤۆشن لە دەوڵەتی چین قەدەغە کراوە چونکە بە شێوەی لە شێوەکان گاڵتەیان کردووە بە سەرکردەی دەوڵەتەکە. و یاری ششەم، یاری فوتبۆڵ مەنەجەری 2005 کە ساڵی 2004 بڵاو کراوانێ بۆ کۆمپیوتەر. یاریەکە باسەوە دەکات کە تۆ ڕاهێنەرێکیت و تیمێک بەدەستە و دەبێت زۆرترین نازناوی لەگەڵا بەدەست بێنیت. ئێستا دەڵێ یاریەکی وەرزشی تۆپی پێ بۆچی لە دەوڵەتی چین بانکرێت، چونکە لە هەڵبژاردنەکانە دوو هەڵبژاردنی تیایە کە لە ئەسڵا سەر بە دەوڵەتی چینن. ئەویش ناوچەی تبتو بە هەمان شێوە تایوانە. ئەمیش دوو ناوچەی گەورەن کە سەر بە دەوڵەتی چینن. دەوڵەتی چین وەکو دەزانن زۆر زۆر گەورەیە و زۆر ناوچەی سەر بە دەوڵەتەکەیە. بۆیە بینیان کە لە ناو یاریەکەیە دوو ناوچەی سەربەخۆی وەکو دەوڵەتی سەربەخۆ و هەڵبژاردەیان بۆ دانراوە لە یاریەکە بە فەرمی یاری فوتبۆڵ مەنەجەری 2005یان باند و قەدەغە کرد. دوای ئەوەش ئەپدەیتێ بۆ یاریەکە هات و هەردوو هەڵبژاردەیان لابر، بەڵام تا ئێستاش یاریەکە بە فەرمی لە چین قەدەغە کراوە. ئەمیش نیشانیە کە دەوڵەتی چین لەوە ترساوە ئەمە هەڕەشەیەک بێت بۆ ئاسایشی چین کە دوو ناوچەی بە دەوڵەتی سەربەخۆ داناوە و دواوە کەسانێک هەستێکیان بۆ دروست بێت کە بابڵێن دژی حکومەتی چینی کە هەوڵی سەربەخۆی خۆیان بدەن.
ولا بلاي حوتم ياري اي جي اي دو كصالي 2003 بو كمبيوتر بلاك راو جول ياري كفيرست بيرسون شوتر هذا من ياري كاسيا كم ياري كي تكتيكيه تاكتيكال شوتر هو كاري بان كيرني ام ياري بو دقر توانيه اكا بشويه كي رشو تاريك باسي دولتي تشينو سباي تشينيش اكن اميش ببي الرزيه كي بيني دولتي تشين بو بفرمي ياري اي جي اي دو لدولتك حتى فكر ولا بلاي هاشتام ياري كوماند اند كونكر جنرال كصالي 2003 بو كمبيوتر بلاو كراو جوري ياري كريل تايم استراتيجي جيل بناو بانك ترين ياري استراتيجي كان هو كاري بان كردني ام ياريش بهمان شيو ياري بيش خوي بشوي كي ناشرين كا تشين دي بينيت باسي تشين يان بابلين سباي تشين كراوا هر چن ال ياري كي او كوبالوان تشين نشان راو كا روبروي جروب كي تيرورستي ابيتوانه بلام تشين بم شيو ني بيني وبفرمي ياري كوماند اند كونكر جنرالي لا دولت قدغوبا ولا بلاي نيوم ياري باب جي موبايل كصالي 2020 بلاو كريو ناو بانجي جار زوري بدست ناو بملايين خلق ام ياري داونلود كدي ياري كي خورايا بهمان شيو الهريم كدوستاني خوشمان وموبايل بهر دو سيستم اندرويد و اي او اس بدست هو كاري بان كردو قدغ كرني ام ياري لا تشين هاو شيو ياري كاني بيش خويني ام ياري خورايا واتكاد داونلود كيج بر باريك ناي بلا من ابي ياري اتواني كالاب كريتو يعني ايتر جلو برجا سكيني شكا كان واتا كومباني تينسين لريغي ام كدارو اني قازانش لي ياري كا دكات بلا كريني كالاكان لناو ياري ببجي موبايل لقل يا صور يا ساكاني دولتي تشينا ناقون جا كومباني تينسنت ايش ابيني ياري كي بلاو كدوتو فري بي اداتو بازاري تشينيش بازاري كي جرما بلام هيش قازان جي كيليا ناكا خلق بفري ياريكا داونلود اكا بلام ناتو عن ناو ياريكا هيش خلايا بكرت ويش قازان جيبو كومباني ناكر بو يبر ياريا ياري ببجي موبايل لناو بازارا كاني تشين بين تدرواني ياري كي هاو شوي ببجي دروس كات واتا فيرجني كي تشيني لسر يا صور يا ساكاني تشين برو واتا بطلي اوان بيت ياريكا بناوي جيمز فور بيس لم ياريا او جيمراني كلا تشين واني داونلود يان كردوا اتوانن كالا كاني ناو ياريا كابكر واتا هو كاري بان كرني ببجي موبايل اواني كا بشوي لشوغان باسي تشين كرابيت و تشين بفرمي بابلين باندي كربيت بلكو لقل يا صور يا ساكاني بازرگاني ناو ياريا كان ناغونجا كومبانيا تنسن ياركي لابرد و بيجنه يچيني هنا لجيه ولا بلاي دي مياري باتل فيلد 4 كصالي 2011 بو بلاي ستيشن 4 و بلاي ستيشن 3 و اكس بوكس 360 و اكس بوكس 1 و بي سي كمبيوتر بلاو كريو جوري ياركا فيرست بيرسن شوتر هذا بنا يجي كاسي يكم نوبان يكي زوري بدا سينا ياركي سركوتو بشكل ديار ترين ياريا شوتر كان كاو كاتر كابريكي باش ياري كول اوف ديوتي شي كردو لصالي 2011 و تا استاش جيمران ياري مولتي بلاير كي اكنو تشلر ستوري وكامبين بي وتشلر مولتي بلاير بي ياري كي سيركوتو هو كاري باند كرنو قد غكرني ياري باتل فيلد 4 بو تشيرو كي يغري تواني ليش اقل مشنا كان دبيني كا اجاوا روي كردوا لا بابلين دولتي تشين وخلكانك خوب شان دانيان كردوا وحكومه تشيني هيزي سربازي لنا وشاركانا بلاو كردوا تواني كحكومه تشيني اما شي بيني كولاتكي برشو بلاو بو تواني اجاوي تي ادروز بو وهيزي سربازي دجي هاولاتيان وبلاويان بيكراوا اما بینی که هر شیه که بو آسایشی دولتکی که بمشیوه دولتکی نیشان روا بوی بریاری ها بفرمی یاری باتل فیلدی چوار لدولتی چین قدقه کرو اما دیارتین و بناو بانکتین یاریشا که لدولتی چین قدقه کرو ولیر ده هاتینه کوتای اماش لیستی ده دیارترین یاری بو کله دولت چین قدغه کرابو لګل هو کارکی به هیوای او بدل تام بو بیا چیرو سودی شتان لیبینی بیت ان شاء الله تام بینوانه لا پروگرام کی تری توپ 10 گیمین پر عمر تعالی غلابو سلام علیکم